سڵاوتان لێبێت بەڕێزانم، کاتتان باش. محەممەد عەلیم، بەرنامەیەکی دیکەی چاودێرتان پێشکەشەکەم درەنگانی شەوە و لە گەڕەکی ئەسرا و مەفقودینی لێرە بە سپاسەوە لەگەڵ لیژنەکانی چاودێری تەندروستی کەرکوک هۆبەید و بە سپاسەوە دکتۆر سینا سەرپەرشتیەکە بە هەماهەنگی لەگەڵ ئەمنی وەتەنی کەرکوک، بە سپاسەوە ئێزامنەکان لەگەڵمان هەمیشە هەماهەنگن. جێگای پرسیارە ئایا هەموو گەڕەکەکان بەرنامەی چاودێر لە خۆگرێ یاخود تەنها مەبەست لە چەند گەڕەکێک بوو؟ نەخێر، لە دەستپێکی پرۆگرامی بەرنامەی چاودێر تاکو ئەمڕۆ هەوڵمانداوە تەواوی شار لە ژەهر دەرخوارد کردنی خەڵک پاک بکەینەوە لەگەڵ لیژنەکانی تەندروستی کەرکوک. ئامانجی تەندروستی کەرکوک ئەمڕۆ خزمەتی گشتیە، بیرتان نەچێ سەرما گەرما نەبوونی هەبوونی ڕێگای خەڵکیش نەگرین. هەموو ئەم بابەتانەی کە ئەمڕۆ هەن بۆ بەرژەوەندی تەندروستی هاوڵاتیە. ئێمە لە بەرنامەی چاودێر دەست پێکەین، ئێوەش بینەر بن. بەڕێزان، لە گەڕەکی ئەسرە و مەفقودینی، لێرە لە گەڕەکی ئەسرە و مەفقودینەوە دەست پێکەین لەگەڵ لیژنەکانی چاودێری تەندروستی کەرکوک کە بەڕێز دکتۆر سینان سەرپەرشتیەکە بە هەماهەنگی لەگەڵ کەرتی دووی چاودێری تەندروستی کەرکوک. تەبان لیژنەکان بە وردی پشکنین لە ناو ئەم سەربڕخانەیە ئەنجامەدەن. الموجود دكتور؟ والله الموجود، وين صاحبه؟ خلينا نشوف هذا شنو. هو هذا الخشب مال شنو؟ هو هذا الخشب مال الماكينة. مال ماكينة القيمة؟ إيه. صح. طبعا ئەوەی بینن پیسی قەد ئەو دارەیە کە قیمەی پێکەن و دکتۆر لێ ڕازی نییە. يعني وين؟ خلي صاحبه يجي، ماكو هيك وصافه. هو طلع. صاحبه فلت؟ ايه. طلع. ايه، لان يعرف شنو اللي مسويه هو. ايه. يعني عاف المحل؟ ايه، عاف المحل. ئەڵێ خاوەنی ئەم گۆشت فرۆشە دوکانەکەی بەجێهێشتووە. وين تسخ مال ياسير؟ ئەڵێ ڕۆشتووە و ئێرەی بەجێ هێشتووە هەر کە تیمەکەی بینیوە. ئەمە ئاماژە بۆ کەم بە سوپاسەوە ئەمنی وەتەنی لەگەڵمان لەم هەڵمەتە بەردەوامە و دکتۆر سینان تووڕەیە. خلي شفتك ضايج الكاميرا، دكتور. إيه، خلي الكاميرا بس يشوف الجو، يشوف حاله، بس يشوف حاله. عليكم السلام ورحمة الله. وين صاحبه؟ هو هذا مو صاحبه برا؟ يعني وين راح في المحل؟ عاف المحل. خاوەنەکەی دیار نەماوە، بەڵام هەر دەبێ خاوەنەکەی پەیا بش. هذا بالمسمار يمكن داقه، بس شوف الوساخه اللي باطرافه. صح. خلي الكاميرا يجي، بس شوف الوساخه مكان اللحم؟ بأطرافه. اي، مكان اللحم. طبعا لێرە گۆشت وردەکرێ، بەڵام پیسی زۆر پێوەیە و ئەمە بە پێی پێویست نییە. لژنەی چاودێری تەندروستی کەرکوک ئەڵێت ئەمە گونجاو نییە، صاحبی نییە. تیمەکانی تەندروستی ئەڵێن خاوەنەکەی نییە، دیارە هەڵاتوو، لێرە بوو دەرچوو. يدخل. ايه، هو نفسه. نفسه. يعني والحل؟ فلت؟ والحل هسه ناخذ عليه اجراء. دیارە. قوات ساعده ويانا هسه أكيد. ناخذ عليه اجراء. لیژنەکانی چەند چاودێری تەندروستی کەرکوک ئەڵێن وێڕای ئەوەی کە خاوەنی ئەم گۆشت فرۆشە هەڵهات، ئەوان ئیجرائات و ڕێوشوێنی ئاسایی خۆیان بەرامبەر بە خاوەنی ئەم گۆشت فرۆشە ئەنجامەدەن. دیارە سەرپێچی هەیە، لەژنەکە بڕیاری لەسەرەدا، کۆتا بڕیاریش لە لای ئەوانە. ئێمە جارێ لەگەڵتان بەردەوامین. بەڕێزان، دیمەنێکتان بۆ گوازمەوە، لە دیوێک پێکەنینم دێ لەبەرەوەی گۆشت و ئێسقان بە قەد سەقفەکەوەیە. ینی بەشی چاودێری تەندروستی کەرکوک ئەڵێن ئەو گۆشت و ئێسقانە چی گەیاندێ سەر ئەو سەقفە؟ گەر ستاف هاوکار بێ دیمەنەکانی ناو ئەم. گۆشت فرۆشە بەم شێوەیە و وێڕاوەی کە بەم شێوەیە خاوەنی گۆشت فرۆشەکە دوکانەکەی بۆ ئێمە بەجێهێشت و خۆشی هەڵهات. بۆیە لە کۆتا بڕیار بڕیاری چاودێری تەندروستی کەرکوکە، ئەوان بڕیار لەسەر ئەم شوێنە ئەدەن ئایا دائەخرێ، ئایا دەستی بەسەر ئەم گۆشتانە دەست بەسەر ئەگیرێ، لەبەرئەوەی تەنها ئەمەیان مۆری تەندروستی پێوەیە، ئەوانەی دی هیچی پشکنینی تەندروستی بۆ نەکراوە، بۆیە گومانیان زۆرە لەم بابەتە. ئێمە جارێ لە بەرنامەی چاودێر لەگەڵتان بەردەوامین. دروست پرسیاری مۆڵەت ئەکەن لە هەر جێگایەک کە پەیوەست بێ بە خواردن و خواردنەوە دکتۆر ئامانجێتیاڵێ مۆڵەتی فەرمیتان هەیە یاخود نا، پشکنینی تەندروستیش بۆ هەموو کارمەندەکانیان کرابێت، ئەگەر نەکرابێت ئەوە لە ڕووی یاساییەوە ڕووبەڕووی سزا ئەبنەوە. پشکنین بۆ هەموو ئەو موعەسەل و توتنانە ئەکرێت کە لێرەیا لەناو ئەم کافتریا بوونی هەیە. الوضع دكتور؟ الوضع حال هذا وين صاحبه ما عنده؟ صاحبه اجازه صحيه صاحبه ورد هذا وينه؟ وين هذا بو بيسلخ؟ وين حالي لا مزمشن استاذ ولي حياتهم ب ب بتعفن حالي Çok pisti. Görsen? Bunun etrafı. Vallahi çıxırım buradan. Çıxardırlar bizi. Daha Bir tekli özün çıx günü. Ha işte bəs su axıb üzərinə işte xarab oldu. Olmaz həyatın belə pis. Burada sən bunları tahdir etsən, bura belə pis olsun, bu tahdirlər nə şəkildə olur? Tamam? Tamam da. Cezası yengidir. Tecdiddə da Çıxsa necə tecdid etsən özün? Niş tecdid etsən özün çıxsan? Vallahi şey, para verenden sonra dediler. Özel emal sahibi geçildi. Daha özel isteler. Tamam bəs bu Makbul değil ki sen belə işsən. Bu el yıxamaq yerdir. Bunlar qeyr burada yaxsan. E sen bunlar burada yaxsan özü bu bir pislik qoxubdur. Bu teplər də olmaz bunlar demişik. O tepler aynen her çarşının öz dadına göre onun için vurmuş. E qadir olmaz tep olmaz. Bazı var qırıq da teplər özün. Yok bak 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 onun əvvəlkinə bak. Lap sağdır işte. Her çarşının öz dadına göre onun için. Göstərdim sana. Tamam kırılır bazı rızıklarında kırılır bas. Kırıktır. Çoxu qırıqdır bunların. Renkten tarafı olmuş. Bunların çoxu qırıqdır. Bu karvan hadi belə az çoxdur. Vallahi sıcak. Sən mütəkkidsən çıxsan? Ha. Mütəkkidsən. Ha zaman? Vallahi ay başı yer çıxar. Hadi yalla ayba. دقيقة راح اطلع. اي. شهر ما م... يوخ هاي هي من راس الشهر اللجنة يجي همين نشوف الوضع هذا الوضع نهائيا ما مقبول اي واذا يطلع يطلع غير مكان ما عندنا اشكال به زين Ay başı güvədiysə o belədir. Haqqımız verməsə. دیارە ئەم شوێنە خاوەنەکەی باسی کە ئەڵێ ئێمە سەری مانگێرە چۆڵەکەین بۆیە شتەکانی هەرچەندە بەپێی پێویست نەبن چاودێری تەندروستی کەرکک پێی گونجاو نییە بەڵام ئەڵێ تێرەدا ئەخین و شوێنەکەیان لێ وەرەگیرێتەوە درێت بە جێگایەکی تر بۆیە ئەم coffee shop ە خۆی هەر لە بڕیاری ئەوەی داوە کە ئێرە چۆڵ بکات و دای بخات. بەڕێزان هۆڵی لەش جوانی ئێرە لیژنەکانی تەندروستی کەرکک ئێرەش بە مافی خۆی زانێت کە پشکنینی بۆ بکات و بزانن لێرە لە ناو هۆڵی لەش جوانەکان چ بابەتێک ناتەندروستە قوبول کراو نەبێت و قوبولی ناکەن بۆیە لجنەکان خۆیان پشکنین یاخود بەتەواوەتی ئەگەڕێن بۆ بابەتانەی کە لە ڕووی تەندروستیەوە شیاوە یاخود شیاو نییە. دکتۆر سینان سەرپەرشتی ئەم بابەتە ئەکا. پێم وابێ یەکەم بابەتیان لەسەر مۆڵەتە کە پرسیاری مۆڵەتەکە. دكتور عندي سؤال مو شرط انه بس المطاعم لا لا يخص الرقابه طبعا عندنا قاعات هم عايد لنا واكو شو اسمه همين. بيع مواد الفيتامينات وكذا. نعم. هذول هم عايد لنا لان اكثريه القاعات هم يبيعون. اكيد. اي. فهذا- المواد الطاقة ما طاقة. اي، فهذا ناخذه احنا للمختبر اكثر المرات ونشوف شو اسمه مالته، اذا صحي او لا. اذا لا ناخذ اجراء بها، واذا ما عنده اجازه اي مكان هذا ينغلق فورا. فوراً. اي فورا حاليا ينغلق. عنده اجازه؟ حاليا هو دا انتظر صاحبه يجي، اي نشوف عنده اجازه او لا، اذا ما عنده اجازه ينغلق. تمام. اي. بەڕێزان، بابەتەکە لەسەر مۆڵەتە. دکتۆر سینان ئەڵێ ئەگەر مۆڵەتی فەرمی نەبێ ئەوە بڕیار داخستنی بۆ دەرەچێت، لەبەرەوەی مۆڵەتەکەیان پەیوەندی بە تەندروستی گشتی کەرکووکەوە هەیە. بۆیە لە چاوەڕێی کاپتنی ئێرە ئەکەن کە بزانن کاپتنی ئێرەکەی دێت وتویانە ئێستا دێن. ئێمە جارە لە چاوەڕوانیە بین. مختصر مفيد ما عنده اجازه. واللي ما عنده اجازه؟ اللي ما عنده اجازه ينغلق، وهسه على القانون الجديد يحال المحكمه راسا. سبب؟ قانون وزاري. قانون وزاري. المكان اللي ما عنده اجازه ينغلق، يتحول للمحكمه. کۆتا بڕیار. يعني هذا ما چاودێری. في مجال، تمام، هذا قانون جديد. هذا آخر شيء وصل لنا من وزارة الصحة، لازم غلق وإحالة على المحكمة. بەڕێزان، بابەتەکە ئەمە بشێوەیە کە لێرە باسە بکەیت، ئەم هۆڵی لە ژوانیە لەبەرەوەی کە مۆڵەتی فەرمی نییە داخرێ، لە ئێستا داخرێ، بەڵام دواتر ئەتوانن ئەوان بگەڕێنەوە بۆ بەڕێبەراتی چاودێری تەندروستی کەرکک بۆی ڕەوشەنە یاسایەکان جێبەجێ بکەن. مۆڵەت وەرگتن تەنها بۆ چێشتخانە نییە، ئەمڕۆ هۆڵی لە ژوانیش دەبێ مۆڵەتی فەرمی هەبێت لەلایەن بەڕێبەراتی چاودێری تەندروستی کەرککەوە. ئێمە لە بەرنامەی چاودێر لە گەڕێکی ئەسرا و مەفقودینی بەردەوامین جارێ. بەڕێزان، لە گەڕێکی ئەسرا و مەفقودین ئەم هۆڵی لە جوانیە داخرا لەبەرەوەی مۆڵەتی فەرمی نییە. هەر شوێنێکیش مۆڵەتی فەرمی نەبوو بەم شێوەیە داخرێت. مەرجە تەندروستەکان تەنها بۆ چێشتخانەکان نین، بەڵکو ئەمڕۆ هۆڵی لە جوانیش بە هەمان شێوە دەبێت مۆڵەتی فەرمی وەربگرێت بە شێوەیەکی یاسایی. ئێمە لە بەرنامەی چاودێر جارێ لە گەڕێکی ئەسرا و مەفقودین لەگەڵتان بەردەوامە بین. بەڕێزان، لە گەڕێکی ئەسرا و مەفقودین ئێرە شوێنێکی جیاوازترە. ترى هذا مو مخزن. دکتۆر لی تووڕێ. خوي غاز غازı mözü. Hay xaraptı. Mağaz niyedir burada? Bu gaz şey pirinç yediler burada. E, pirinç ne olur burada olsun? Biz niye ettik yani? Bas taxta ha bas taxta. Olmaz hayatım, olmaz. Bu icazə ister, bu icazə ister. Sen mahkemeye gidersen halk etsem sana. Onu tahvil edilir boz aynen. Emriyesiz. Ha zaman. Yarın tahvil edilir özü. Yarın. Ha yarın. %100. Ben bilmedim vallahi. Yarın. Aşırı hepsi babadım. Bu bir. O yanaşa mağazan kimindi? O şey mi? Fırın mı? Çağır onu. Çağır onu da. جارێ بەڕێزان، ئێرە کۆگای لە ماوەکەی پێشتر لە ماوەی ڕابردوو ئێرە ئاگادار کراتەوە بە شێوەیەکی فەرمی کە لێرە خۆراک دروست نەکرێت. Onu da getirdi. بەشێکی گواستۆتەوە بەڵام بەشێکی ماوەتەوە، بۆیە لە ئێستا گفتوگۆکەیان تۆزە لەسەر ئەوەیە کە ناکرێت خۆراک لێرە دابنرێ و خاوەنەکەشی ئەڵێ لایە. Yarın bura, Bu kere gelse havuz görse havuz. yarın bura akşam boştu, tamam? İnşallah. Yallah. Bitti bitti. Bir gün gelse. هذا قبل نبهناه. ماشي. اي، قال بس اشياء جافه خلي، بس هذا هنا هسه دا يحضر وراك عجانه. صح. وعجانه مشتغل بيها، يعني هذا ما يصير مكان تحضير، ما يصير، ما بي اجازه، وغلقناها من نعم. هسه باكر يفرقه اللجنه، باكر اللجنه يجي، اذا نفس الغراض بيها تنحال المحكمه بدون سين وجيم. إذا تريد ترتب المخزن، هذا مو مخزن حاليا، لازم يترتب. Tamam. زين. Barralar acayip barralar Cemile kalsın burada. دکتۆر بڕیاری داوە تا سبەی مۆڵەتی پێداوە کە یەک خۆراک لێرە نابێ بوونی هەبێ، لەبەرەوەی ئێرە وەکو مەخزەنێکی لێ کردووە، وەکو کۆگایەکی بچووکی لێ کردووە، شوێنی پاراستنی خۆراکە. ئەڵێ مۆڵەتی فەرمی نەبێت بۆت نییە خۆراک لێرە دابنی، بۆیە سبەی دەبێ ئێرە چۆڵ بکات. ئەمە کۆتا مۆڵەتی چاودێری تەندروستی کەرکووکە. ئێمە جارێ لە ئەسرا و مەفقودینی لەگەڵتان بەردەوامە بین. بەڕێزان، هەر لە گەڕێکی ئەسرا و مەفقودین ئێرە شوێنی پاراستنی ئاردی دوکانە. دیارە دوکانەکە. شوێنی دروستکردنی نانە نازانم تەفاسیل لای دکتۆر سێن دکتۆر الطحين مال شنو؟ هذا الطحين مال شنو؟ ها هذا هم بلغناه وغلقناه همين. ايش سويتوا؟ ما سويتوا شيء. والله ما اعرف، انا عامل، انا وين صاحبه؟ ما موجود. وين رايح؟ ما موجود، يعني مو موجود هنا. اغلاق ثاني وحال المحكمه خلاص. سبب دكتور؟ مزبله. مزبله؟ اي والله. دكتور لێرە زبڵدانە. شنو هذا؟ يا احد يفهمني، هذا هسه بيه انواع اشكال حشرات بيها. صح. قلنا له شيء. خبز اليابس مال ايش؟ اي خبز اليابس ما ادري هذا وين ياخذوه؟ شو اسمه؟ للحلال ينطوه، ما يصير هيك شيء. ما مقبول، مخزن ما مقبول، ما عنده اجازه همين. بي ريحه دكتور، هذا ريحته مو بي ريحه، ما مقبول اصلا. هذا بيه ريحه شو اسمه الخبز هذا مو يذبوه هنا. نعم. هذا يتعفن من جوا. اكيد. اي هذا ما ياخذوه. لحم؟ دکتۆر لێرە ڕازی نییە، ئەڵێ ئەم کۆگا بە هیچ شێوەیەک وا نابێت، چونکە بۆنێکی زۆر پیس دێ. هذا من هذا يجي الريحه. هذا الريحه. اي طبعا ناوە بەفرگرە پڕ، ئەگەر کامێرە هاوکار بێت لە ماوەکانی ڕابردوو دیارەمە خۆراکی تێبووە، بەڵام بەو شێوەیە بە پیسی یەشتویانەتەوە و خوێناوی گۆشت و شتە بۆنێکی زۆر پیسی لێرە دروست کردووە. بۆنەکە زۆر پیسە و من جار لە بەرنامەی چاودێر لەگەڵتان بەردەوام. بەڕێزان لە ئەسرا و مەفقودین دیارە دەست پێکمان ئەم گۆشت فرۆشە بوو هەڵهات و بە سوپاسەوە هێزی ئەمنی وەتەنی دەستبەجێ دیارە هێناویانەتەوە بۆ ئێرە و گەڕاینەوە هەمان شوێن. من صاحبه؟ وين صاحبه؟ انا مو صاحبه. هذا عامل يشتغل هنا. هذا صاحبه. والله صعبه طالع عيني انت. باكر ينسجن. على شنو ينسجن؟ ينسجن، شلون عاف المحل وراح؟ شلونك؟ شلون صحتك؟ اخبارك؟ الله يسلمك، الله يحفظك. صاحبه؟ لا مو صاحبه. مو صاحبه، انا بس اخوه ماكو فرق. اخوي هذا. اخوه ماكو فرق، قول. اخوك؟ اخوه انا. تمام. وين راح صاحبه؟ طالع. كان يدخن هنا. طالع بشغله سيء. ما راح ويجي. انطيني اجازه مالته. موجوده الاجازه يومكم استاذي. ماي وكهرباء كل شيء مكمل اني. دقيقه حبيبي بس ما تفضل حبيبي استاذي عمري. بالتجديد الاجازه مالته. ذاك اليوم جو ناس اخذها. كم واحد هنا تشتغلون؟ انا ما نشتغل هنا، انا واقف واقف هنا حبيبي. انطيني وصولات مال شو اسمه؟ هذا وصولات مال وصولات كلها موجود استاذي. كلها موجود وصولات كلها موجود. يعني انا من وصولات يمك يصير، مو يم القصاب، مو يم المجزره. وين حاطهم؟ الله يسلمك. بس خابر وتاكد دكتور. انطيني محضر حجز، احجزوا هذا كامل. على شنو حجز؟ کۆمەڵی بڕیار لێرە دەرکرا بەرەوەی دکتۆر لەم بابەتە تووڕەیە. عمي. لا لا يا مو مسألة باس خله خدمة. طيب مجال، طيب مجال. أول سوق ماكو تعبان، ثاني شيء. أنا ما علي من أنت السوق. تحجز من كله ختم الله كله ختم. ما دا أحكي، أنطيني وصولات أريد وصولات. عمي والله وصولات موجود، بس ما أعرف وين خالهم بالله الكريم. هذا كله ختم. بس خابر وشوف والله. السوق تعبان. لا لا أنت خابر وشوف. خابر مكسبة جهات خاصة هناك دكاتركو. خابر المجزرة. اي انطي اسم بالثلاثي بالرباعي يقول لك ذابح ما ذابح تمام لو لا. اي ما اخوي العزيز مرحبا عليك وياك. لا عمي خاتم کێشەکە لەسەر مۆری پێوەیە، بەشێک لە گۆشتەکە مۆری پێوەیە، خەتمی پێوەیە، خاوەنەکەی کە ئەمە برایەتی خاوەنی نییە. ئەڵێ خەتمی پێوەی بەشێکی بەشەکانی تری پێوەی نییە، بۆیە دکتۆر سینان ئەڵێ قبول کراو نییە. بەڵگەیان لە كان جماعة عندهم فاتحة. إذا عندهم فاتحة، لا لا عندهم فاتحة جود. هو أقول فاتحة اعتيادي بس لا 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 الله وكيلك جانوا مستعجلين هنا وقفوا. عندهم فاتحة ضروري وعلى مود هذا. ما يصير عزيزي ما يصير، وإذا فاتحة على مود الفاتحة، على مود الفاتحة. شوف أنت بس شوف شو مسوي. لا هم جابوا هناك. بس لا بس خلى خدمك. گرژەکە لەسەرەوەیە مناقش کە ئاژەڵیان لە بەردەم دوکان سەر بڕیوە، بۆیە دکتۆر سینان قبوڵی نییە هیچ گۆشت فرۆشێک هیچ قەسابێک لێرەیە لە بەردەم دوکانەکەی ئاژەڵ سەر ببڕێت. ئەم بڕیار هەر هەبووە و ئێستاش هەر. تەندروستی کەرکوک پابەندە بەم بڕیارەوە، ئەڵێ بۆتان نییە سەربەخۆ ئاژەڵ لە بەردەم گۆشت فرۆشەکە بفرۆشن. بۆیە گرژێکەیان هەر جارێ بەردەوام ئەمەیە بگەمە لای دکتۆر سینان وابزانم دکتۆر سینان بڕیاری چییە؟ دکتۆر داوای وەصلی ئەوە ئەکات کە لە سەربڕخانە بۆیانە ئاماداکرێ بۆ هەر کەسێک کە گۆشت ئاژەڵ سەر ببڕێ وەصلی پێ ئەدرێ. ئەم بڕیارە هەر هەبووە. ئەو وەصلە هاوشێوەی ئەوە هاوشێوەی ئەو وەصلەی کە ئاماژەی پێکرد. الوصل مال يمة دكتور؟ ما 23. سنة 2023. يعني ئەو پسوولەی کە بەدەستێتی 3 ساڵ بەر لە ئێستا. شهر السابع 11. نسوي محضر حجز، محضر حجز، يلا. هل دكتور؟ نسوي محضر حجز. محضر؟ اي باكر، اي باكر هذا كله يروح للبيطرة. كل اللحم؟ كل اللحم وبما فيهم هاي المجمدة هم من بي لحم. يعني تلاف اللي موجودة. اي شيء ما بي ختم يتصادر. على حد گۆشتێک مۆری پێوە نەبێت دەستی بەسەرا گیرێ و ئەبرێتە شەڵتەرەکە ئاماداکرێت بۆ سەگە بێلانەکان. ئەوانەی کە مۆری پێوە بێت هەمێنێتەوە، ئەوشی کە مۆری تەندروستی پێوە نەبێت دەستی بەسەرا گیرێ و فڕێدرێ. ئەڵێ هەمووی فڕێ بدرێ، تەنها ئەوانە بمێنێتەوە کە مۆری پێوەیە. لا تناقشوني، لا تناقشوني، ما عندك وصل لا تناقشني، عندي وصل والله على باب الله. خلاص. لا لا والله عمي منين يجيب يا اخويا فدوى. هذا مختوم ضايع ضايع بقطعه. اللي مختوم ما جاي ياخذها. بس قول لي انت ليش تصير؟ عقلك جاي يصيح، انت جاي مو اصيح، بالحق. ناچار بوون هێزامنەکان تێکەڵ بەم بابەتە بن لەبەرەوەی دەنگ بەرزەکەنەوە و دەستی خستۆتە سەر شانی لێپسراوی ئاغۆبەی چاودێری تەندروستی کەرکوک کە ئەمە قبوڵ کراو نییە. هێزامنەکان ئەمنی وەتەنی خۆی بە دروست تەداخلی بابەتەکە کردووە و ئەڵێ لەسەر خۆتامەن لەبەرەوەی خۆڵبەست دەکرێن و ئەبرێن بۆ بنکەی تەندروستی، بنکەی پۆلیس. بۆیە لە کۆتا لێرە گرژەکان بەردەوامە. انت شو اسمك؟ حيدر. حيدر. وانت؟ ماشي. وانت؟ شو اسمك؟ صورته بالموبايل. شنو صورتي؟ صورة الهوية بالموبايل عندك؟ ما عندي. بابا خلينا نشوف الهوية. اخوي هسه انت مختصر في سويتوه هسه علينا، هو اللحم نظيف كل شيء ما فيه. لا لا اللحم نظيف. مرحبا عليك، هسه انت شو تريد هناك؟ تريد تاخذ لحم؟ يعني ماكو تاخذ لحم. هو مسخ خدمك انت ما تطلع بعينك. ما شايله يا عمي. لا اللحم ما بيه شيء، نظيف نظيف اللحم نظيف. اما ما تكذب، اقول لك خابر دكاتره. شو وقفت؟ كم طلع الوزن؟ عمي ما اعطي، يعني ما اعطي كل شيء. ماكو شيء، كله نظيف ترى جوله. عمي ما اعطي كل شيء، يعني اجي وياكم بالقانون، اروح وياكم على النزاهه، على النزاهه وين ما تريد، على المحافظ ويا المحافظ. هاي عاشتيتكم. اي والله ابو القانون يعني اجراء مع المحافظ عادي. دیارە خاوەنی ئەم گۆشت فرۆشە ئەڵێ من ڕازی نابم گۆشتەکان لەبەرەوەی هەموو گۆشتەکانی ئەوان کە باسیەکەن ئەڵێ پاکە خاوێنە، بەڵام چاودێری تەندروستی کەرکوک ئەڵێ مۆڵەتی فەرمیت نییە لە سەربڕخانە، تۆ وەسڵت نییە، ئەم وەسڵەی کە نەبوو ڕێگە پێدراو نییە بفرۆشرێت. ئەڵێ دەستی بەسەراگرین، بەڵام خاوەنەکەشی کە ئێرە هی برایەتی ئەڵێت من ڕێنادەم هیچی بەرن. بەڕێزان لێرە لە ئەسرا و مەفقودین ئەم گۆشت فرۆشە زیاتر لە 70 کیلۆ گۆشتی دەست بەسەرا گیرە و خۆشی خاوەنەکەشی ئەدرێ بە دادگا لەبەرەوەی کۆمەڵێ ڕێوشوێنی نایاسایی بەرامبەر بە خەڵک کردووە. بۆیە بە بڕیاری چاودێری تەندروستی کەرکوک بڕیارەکان بۆ ئێرە قورس بوون. ئێمە جارە لە بەرنامەی چاودێر لەگەڵتان بەردەوامین. ڕێزان لە گەڕێکی ئەسرا مەفقودین هەڵمەتەکە بەردەوامە و ئێرە فرۆشتنی ماسی بەرژاوە لە سەر شەقام. دکتۆر سینان بە هەماهەنگی لەگەڵ کەرتی دووی چاودێری تەندروستی کەرکوک دکتۆر وەلی. دكتور سينان وضعك بەدڵ نییە؟ والله شحكي. أشوفك ما الموضوع يا شحكي قبل جاي. لا تعليق. لا تعليق دكتور؟ لا والله لا تعليق. على هيك كومنتك ما نية بويرة لبروي زور خرابة. إذا تمشي الناس شلون ياخذون من هاي المكان السمك. بس اريد افتهم الشيء. ودكتور الناس ما يدخل هنا، الناس يشوف الواجهة. الواجهة انكس، تعال انكس؟ شوف هاي المغسلة. هاي المغسلة قدامك، خلي التصوير يركز على المغسلة. اكيد شو اسمه اللي يجي يشتري راح يشوف يشوف السن آه. مالته. طبعا ئەمە مێزی ئەو ماسی فرۆشەیە خۆر ماسێکە لێرە پاکەکات و ئەوە زۆر پیسە. وهذا مال غسل. ئەویش هذا الاسفنج مال غسل. بهذا يغسلوا. بهذا يغسلوا. يعني شلون ياخذون منه؟ شوف الحائط. صح. هذا على النظافة مخليه يعني. نظيفين. شلۆنی كله دم. پاکردنی ماسیەکەیان ئێرەیە. المشكلة اذا ينزل من جوا همين. صح. ما هذا وين عنده يروح المي خرطوم مالته؟ ما عنده لا. لا لا. على الهواء الطلق وين يطلع. ده؟ شوف الزبالة مسوي. يمشي هيك يعني بالشارع. شوف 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 شوف. وين ده يروح هذا؟ ئەمە جۆگای بۆ کراوە، ئەم پیسی ئەو ماسی کە پاکیەکەن جۆگای بۆ کراوە ئاوها. وين ده يروح؟ خوارەوە مسوي بۆ ناو- مستنقع مسوي هناك بۆ ناو مستنقع. کۆڵانەکە ئەمە زين مو هنا جهال يفوتون منا، هاي اسواق مقابله. صح. يعني مأساة مأساة والله، شلون ياخذون منا؟ شوێنەکەیان لیژنەی چاودێری تەندروستی کەرکوو پێ گونجاو نییە. ئەڵێ چۆن خەڵک لێرە شتە کڕێ، لەبەرەوەی ماسێکە لەوێ وردەکە و پاکێکە ئاو و پیسیەکەشی بێرەیە ئاوها جۆگەلەی بۆ کراوە چێتە تا چاو بڕکاوە تیمەکە خۆیان بەلایت خەریکین تا چاو بڕکە ڕۆشتۆتە خوارەوە ناو کۆڵانەکان خۆیان کردوتە ئەم ژوورەیە نازانم ئێرە ژووری چییە. بەڵام حوزی ماسیەکەیەتی. دكتور هذا الحوض مال السمك مالته؟ هذا حوض 2026. 2026. يعني حتى السمك ما يعيش هنا. هل وسخ؟ ماكو هيك شيء. طيب. لا لا هو شلون نايلون مغلفه نايلون، شوف حال نايلون. صح. وهذا ما سبليت شنو ما ادري يعني. صح. مأساة. ئەمە لێرە ماسیدانن ما حوزی ماسیەکەیانە. دکتۆر پێی گونجاو نییە ئەڵێ پیسە. اول مرة اشوف حوض اصلا ما بي سمك امين. أي بعد صح. منين يجيب السمك؟ ماكو ما بقى عنده. يجوز مخلص. خلص السمك. زين يعني مخلص حتى هسه نغلقه راسا. دکتۆر ئەڵێ هەر ماسی نەمابێت لەبەرەوەی بڕیاری داخستنی بۆ دەرەکەم چکەم زۆر پیسە ئێرە. زين. ئەمە دۆڵابی ماسی فرۆشێکە، دۆڵابەکەی ئاوها بەو شێوەیە خۆراکانی تیا داناوە. ئەوی شەو دەرمانەیە کە ئەگیرێتەوە درێت لە ماسی دانراوە و دۆڵابشتیان بەم شێوەیە لە هذا گەڕەکی. ينغلق فورا فورا ينغلق. فورا ينغلق. اي وينحال للمحكمة راسا. على قانون الجديد ينحال للمحكمة. ئەڵێ دەست بەجێ بڕیاری داخستنی بۆ ئەم شوێنە دەرکردووە دکتۆر سینا و ئەدرێتیش بەدادگا لەبەرەوەی بڕیاری تازەیان بۆ هاتووە لە وەزارەتەوە ئەوەی کە تەواو پاک و خاوێن نەبێ و ژەهر دەرخواردی خەڵک بدا شوێنی کاسبەکەی ڕستەکەی داخرێت و ئەشدرێت بە دادگا. ئێمە جارێ لەگەڵتان بەردەوامی. بلدية. نعم. اكيد الموظفين مال البلدية اكيد يفوتون منه. صح. زين هذا باني بناء على شو اسمه على الرصيف. على الرصيف أكيد. هل من المعقول ما حد ما شايفه؟ بناء على الرصيف وتشينكو ماخذ نص الرصيف مخلي بيه خشب. صح. ورا التشينكو. يعني ما معقولة والله ما معقولة. احنا نركض وراهم على النظافة على التامين الغذاء والماء والبلديه يعني عندنا عتب وياهم كلش كبير. حتى الكهرباء يعني هسه هذا العمود شلون دخل؟ اكيد. ما حد ما شافه شلون دخل على تشينكو. اكيد صح. وبي ضغط عالي همين. صح صح. طبعا بەڕێزان پێشنیاری دکتۆر سینان زۆر تەواوە. ئەڵێ شارەوانی کەرکوو بەشی زیادەڕۆییان هەیە. ئایا بێرەیە ڕەتەبن ئەمە نابین لەسەر شۆستە دروست کراوە، ئەمەی کە ماسی لەسەرە برژێنن لەسەر شۆستە و شوێنی پیادەیە و نیوەی شۆستەی ئەم دیوشی بۆ خۆی گرتووە، شوێنەکەشی ڕێگە پێدراو نییە. بۆیە لە کۆتا ئەم جێگایانەی کە زیادەڕۆن لە ڕووی یاساوە ڕێگە پێدراو نییە. ومێ دەکەین شارەوانی ئەم بابەتانە بۆ خۆی چارەسەر بکات. لێرە مناقشة هي. 4-5 سنوات. 4-5 سنوات. هل من المعقول ما لقيت محل هنا تروح للمحل او تسوي فد مطعم صغير الك؟ ما معقول انت بالشارع باني على الرصيف وماخذ نص الرصيف وهذا ورا تشينكو وماخذ حتى شو اسمه ماخذ العمود مدخله، ما يصير يا اخي. هسه هذول على بلديه احنا ما علينا منه، بس كنظافه وتامين الغذاء للناس علينا. يعني. ما نقدر. اجراءاتك استاذ وليد. اجراءات والله هذا الغلق وصعبة هيك مكان ينفتح. فمن باكر تلقي لك فد اذا محل. رتبت لك فد محل أي. احنا نقدر نساعدك نكمل لك. انا لك دا اقول الله يبارك فيك. لان هذا وراه محكمة احنا ما وسجن معقول وكذا احنا على راسي. زين؟ على راسي. من باكر يا استاذ ما خالف القانون. ابد اللي تقول لي بيه هسه يصير. باكر العصر هذا ما نريده. تؤمر. صراحة. امر. يلا. امر. بەڕێزان کۆتا بڕیار بۆ ئێرە داخستن بوو لە گەڕەکی ئەسرا و مەفقودین. ئەم ماسی فرۆشە داخرا لەبەرەوەی مۆڵەتە فەرمیەکان یاسایەکانی نییە، لە هەمان کات شوێنەکەی زیادەڕۆیە تەجاوزە. ئێمە لە گەڕەکی ئەسرا و مەفقودین جارێ لەگەڵتان بەردەوامین، بینەر بن. ڕێزان ئێرە مریشکی برژا و مەشویاتە. لیژنەکانی تەندروستی کەرکوک بە چڕی بەناو خۆراکان ئاگەڕێ و ئەمە مریشکی بەستووە. ئێرەش شوێنی ئامادەکردنە پێم وابێ، بەڵام ژوورەوە تاریکە نازانم ئێرە چییە. دکتۆر سینان هاتووەتە ژوورەوە گەر ستاف هاوکار بێ. ئێرە دیوی پشتەوەی چێشتخانەکەیەوە تا ئەو شوێنەیە کە خۆراکی برژاوی لێ ئەفرۆشرێ. ئێرە وەکو کۆگا وایە نازانم خۆراکانی لێ. ما ليش مفتوح الباب عليه؟ نعم. الباب ليش مفتوح عليه؟ هو عندنا بس هذا الباب المدخل مالته. ما يصير. ما يصير ما دام عايد المطعم ما يصير. هو المحلات ويا البيت. هسه عندك هنا وين؟ هذا مو عايد لك الشوايه؟ هو بيت هو مسوي عايد لكم يعني. اي نعم. اي هو هنا صح. عايد لكم هذا شنو هنا؟ هذا من سكن للعمال. شنو الموجود بيه دكتور؟ حمص؟ حمص طحينه. حمص ويا جياس؟ اي حمص بطحينه. اي هذا هنا يسوون بس شوف هذا ليش مو متنظف؟ وين صاحبه؟ ئەوەی کە لەوێ هەیە لەناو ئامێرە حمصە و شوفوا لي الجو اللي جانا. دكتور شوفوا لي الجو. پێی گونجاو نییە ئەم بابەتانە، ئەڵێ تەندروست نییە. يعني انت بحياتك شايف واحد ينطي اكل للناس بهذا الحال؟ هذا بلا صحة. هنا أساسه شنو؟ حمام. حمام. اي حمام. اي ماكو غير. لا لا مو تواليت. حمام. لا حمام ولا. زين هذول ليش بالقاع اخوي؟ شلون؟ هذول ليش بالقاع؟ شنو هو؟ هذول ليش بالقاع؟ هو هاي بصل استاذ احمد والد وشنو هاي؟ غير رفوف يصير، بعدين هذا ليش مفتوح عندك؟ هو هاي بيت متروك اصلا، مو يعني حمام له هذا. زين. قرارك هنا لو لا؟ اي هذا احنا ناخذه جاهزة يعني شنو؟ يعني انت هذا التواليت مقتنع به له حمام؟ والله لو حمام لو انت مقتنع به؟ اي حمام. والله مو حمام بعد ولا شنو؟ تواليت، واتحداك اذا هذا حمام تواليت. اي شنو الوساخه دي؟ احكي لي عليه. ترى ما يصير والله ما يصير. تم تسهيلات يعني هو شو مو قصة تسهيلات. زين يعني احنا نجهز هنا. okay ما تجهز هنا، هذا مخزن، هذا حال مخزن الله عليك يعني. انت مقتنع به؟ ما يخالف صحيح بس انت مقتنع تقول لو لا؟ لا ما مقتنع. اي لا وياك انا. اي تقول لي ما مقتنع. دکتۆر خۆی خاوەنەکەشی ئەڵێ خۆمان کەم و کوڕیمانەیە چاکشی ئەکەینەوە، یعنی خراپی نەوتووە، بەڵام دکتۆر پێی قبوڵ نییە. غير تنظف شنو هذا متروك. يا متروك هسه مسوينه. لا والله متروك. يا الله يا معود. هاي اصلا حاطر متروك. هسه مسوينه، هسه مال هسه. رفوف عندك. ما اريد احكي بعد. والله النظافة عندك هنا صفر، مو تحت الصفر من. اي هو مخزن لازم يتنظف، النظافة من المخزن يجي. تمام لو لا؟ المواد الاولية وين؟ بالمخزن. هذا شنو بالقاع؟ ئەوەی کە لە زەوی هاي اكل خۆراک. مال محمية هذا. محمية ويجي جاي. والله مال محمية هذا. هاي يا جماعة هم يعني. خواردنی ماوەتەوە و ئەڵێ فڕێدرێ. كل شيء ما عندك والحاصل. الجام مكسور عندك. هذا الشو مخزن. کۆمەڵی پێشەکاری تەندروستی لێرە بەدی ئەکرێ لێرە وەکو مەخزەن وایە ئێرە شوێنی پاراستنی خۆراکە، بەڵام لیژنەی تەندروستی کەرکوک ئەم شوێنەی پێ قبوڵ نییە بە هیچ شێوەیەک بکرێتە شوێنی پاراستنی خۆراک، لەبەرەوەی ئەڵێ هەر هەمووی پیسی و خراپی و شوزانم هەمووی تێکەڵ بە یەک بوو و ئەکرێت بە خۆراک و ئەشترێت بە. هاوڵاتیان. والله كله مخالفة، شنو الموجود كله به؟ مخالفة؟ كله مخالفة، من الراس للراس مخالفة. ألف مرة قايلين هذا لازم، عفوا، تخليه بستيل. صح، أنا حفظته. شوف البلاستيك، شوف حال البلاستيك. صح. ما معقولة يعني، هذا نهائيا ما متنظف نهائيا. زين هذا الجو نفس الحال. ألف مرة قايلين خلوه بستيل. نفس المعاناة عندنا وياهم. دکتۆر پێشتر پێیانی وتووە هەموو ئەمانە ئەم مریشکانە بکەنە ئیستیلەوە، ناکرێت لە باغەیە خۆش بکرێ مریشکەکە، بەڵام پابند بە قسەکانی دکتۆر نەبوونە و کۆمەڵی پێشێلکاری دیکەی تەندروستی. من لەگەڵ لیژنەکە هەوڵەدەم بەردەوام بم. شوێنی ئەمە سەرەکەی بەکوێیە، پێچ و پەنایەکی تایە و دێنە ژوورەوە. اثري وكشي وراك. شنو اللي وراي دكتور؟ هاي الجدريه. الجدرية. لا تصدق. اي وبي دهن همين. يعني مخلين بيه اكل اكيد. اي. هسه الجدري ما نستعمله، نستعمل هاي الجداري. هذا دهن شكوي. هذا ما نستعمل، هذا يبقى بس للراجع، ذبتين ونذبه بالزباله. جالس تلف يصير. دکتۆر ئەڵێ بێ ئەو خڕێ بدرێ لەبەرەوەی تەندروست نەماون ئەمانە. بوقته يمتى جيتك؟ قبل ايش قد جيتك؟ قبل 4 شهور. اعطيتك كامل تعليمات. ايه قلت لي ورا اسبوع لو 10 ايام انطيني مهله. ال10 ايام 4 اشهر. وين الجديد بالموضوع شنو؟ شوف صاحبه ليش؟ وهذه الجدريه يعني هذا اكيد مقلين، اذا ما مقلين مقلين بهذا. هذا منتهي محترق، جد جدا محترق هذا. اكو شغلات المفروض يعني احنا ما نقول لك اياها. الشغله يمك يعني. زين والبلاستيكات هذني قلنا لك لازم ستيل يصير، الحوض حوض مال دجاج. إيه. ئەمە چی پێکرێت؟ هذا شنو هذا؟ ها؟ بيتمه. يفصلون التمن. هذا يطلعون التمن من المن. بەرنج لە مەنجەڵەکە دەرەکەن و ئامادە بیر، بیر. هاوڵاتیان بەو مەنجەڵی مەنجەڵێکی ئاسان. برنجەکەش بریانیە. بەو شێوەیە يشيلون. ليش اسمه؟ پێی با بڵێین بە مەنجەڵە گەورەکەی یەکەن و ئاماداکرێ بۆ هذا تلاف هاوڵاتیان. تسوي همين. ئەوش دەبێت فڕێ بدرێت. تلفه. لازم مالتك اوقف هسه حاليا. هالشروط لو يصير لو ما تاخذ الاجازه. زين؟ مو تقول له 10 ايام ولا 4 اشهر يجي نفس الحال. زين؟ يلا. تجديد غرامه ورزق. ما يصير تجي. يتغرمها. تجديد ما تسوي، تكمل الشروط. وهذا بابا المدة كان خلال هذا 3 أيام 4 أيام مرة اللجنة يجي يطلع عليه قرار غلق، وعندك غلق مسبق راح يصير عندك إحالة للمحكمة. زين عزيزي؟ ئەوەی کە من لی تێگەشت پێتم بەڕێزان بۆ ئەم شوێنە، بۆ ئەم چێشتخانەیە مۆڵەتەکەی لێ وەرگیرایەوە لەبەرەوەی لە ماوەکانی ڕابردوو جارێک داخراوە ئەم شوێنە، ئێستا مۆڵەتەکەی لێ وەرگیرایەوە، لە هەمان کات سزای مادی ئەدرێ و پاشان لجنەکە دێتەوە بۆ ئێرە، لجنەی چاودێری تەندروستی کەرکووک هەموو مەرجەکان جێبەجێ بکات، پاشان مۆڵەتی پێدرێتەوە. بەڕێزان هەر لەم گەڕەکە ئێرە فڕنی سەمونە، سەمونی حەجەری پێوترێ. لجنەکانی چاودێری تەندروستی کەرکووک هاتوون بە چاوی خۆیان پشکنین بۆ ناو ئەم فڕنی سەمونەش ئەنجام بدەن. دکتۆر سینان سەرپەرشتی هەڵمەتەکەکە وەکو ئاماژەمان پێکرد. ڕاستە و ڕاست بۆ ئەو ئامێرە ئەچێت لەبەرەوەی ئەمە هەویرەکەی لێ دروست دەکەن وا بەدەستی پاکیەکاتەوە. حتما من دڵنیام نیگەرانە لێی. بايش من صاحب الفرن هذا لازم يتبدل. يتبدل. إيه. ويتنظف. لا يتبدل، هذا هسه جاي ستيل، لازم يصير ستيل. خلينا نشوفه. ئەڵێ دەبێەوە بگۆڕدرێ. صاحب الفرن. ئێستا ستیل هاتووە. صاحب الفرن. شريكة. الشركه هذا بدل لي إياه. جاي ستيل زين. اي هذا مزنجر بعد ما يفيدك خلاص. زين هذا بدل اياه، وهذا شوي خليه يروح لي جوا حتى يصير لك مساحة تنظف بيها. هناك زاوية حتى من نغسل يطلع، لازم يصير زاوية حتى الماسحه الفرشة تصعد. هذا انت خلاص. ها؟ هذا تسوي. لا اي بالهواء ما شغل اليوم. اي سقف. اي اعرف رطوبة غير تحلها. کێشیان لەسەر ئەو ڕتوبەتەی قەد سەقفەکەیان هەیە. دکتۆر ئەڵێ ئەو ڕتوبەتە دابەزێتە ناو هەویرەکە، نام بەتەمای چییە؟ دكتور شنو السالفة؟ يعني انت مخلي هذا، اذا هذا يشتغل اذا صار هواء قوي راسا يوقع عليه، هذا ما بيش، وهذا يمدا يشتن. شوف شوف زين هذا حل اياه. اللجنة خلي يجون هم يتابعون، والميز مالتك okay ما بي اشكال، اي ما بي اي عيب، بس هذا حل اياه وهذا يتبدل. زين هذا دهن مال كاهي ما مستخدمينه. دهن مال كاهي شو يسوي هنا بالمخزن؟ لا ما مستخدمينه. نعم فترة اشتغلناه قبل فترة. يعني مال ذبه؟ اي ذبه. يلا طلع ونور ازن طلع ذبه. شيء نبع شيء انا جوان كله عرض عندي. ئەوە لێرە کۆمەڵی خۆراک هەیە. دکتۆر پێی گونجاونی ئەڵێ دەبێ ئەمانە فڕێ بدرێ، ئێرە کۆگایە یاخود مەخزەنە، بۆت نییە خۆراکان لێرە دابنێ. ئاوە تا ئەیبینن ئەو کەعک و خۆراکانە لەژێر پای دکتۆر سینانە. هاي كراتين خلي بيه خبز يابس. زين هذا شلون تخليه هنا والجام عندك بزازين حيوانات حشرات يفوتون هنا شلون؟ لا كلها كراتين. اي هو الكراتين هسه مفتوحة. استوى بس هي كانت مغلفه. عندك وصل بين طين الوصل؟ وصل مال الانتاج الشركة؟ اي انطيني اياه خل اشوفه. مؤمن دیارە دکتۆر داوای وەصلی ئەو کەعکەکە بس وصل مال اطلس. ئەڵێ کەعکان لە دەرەوەی کەرکک هاتوون وصل مال اطلس و وەصلیشی هەیە، کۆدی expire شی پێوە بوو غەڵەت نەبم، لەسەر کاغزێک بوو. وصل جو بالجرة. هی دەرەوەی کەرکووکە، هی ناوەی کەرکوک نییە. ئەوەشی کە لەوێ ڕۆنی بەستووە دەبێ فڕێ بدرێ ئەگەر ستاف هاوکاری ئەو کرێکارە بەڕێزە بن. حتى الدعاميه مال السيارة. ئەوە ايش موجود هنا؟ دعاميه مال السيارة من اكو. دعاميه مال السيارة. اي هذا ئەو لێرە لەناو ئەم کۆگایە ئەم مەخزەنە مەخزەنی کەعک و سەمون و شتە دعامی سیارەشی لێیە. زين هذا الساحب ايش يسوي هناك؟ ما عندكم ساحب هناك. ساحب ايش ليه؟ هذا هنا بالممر ما عندكم. لا ورا الممر عندنا. ايش قد مساحة المحل؟ استاذ ولي؟ 200 متر. ما نزاد شيء مساحة المحل. زنداقي. ها هو هذا مو وياه طبعا. مو وياه. لا. إيه تمام من قبل وردن. هذا ينغلق من هناك. نغلقه. ينغلق من هناك؟ اي هذا مو حال. عراق مو حال فرن. ئەم مەخزەنە یاخود ئەم شوێنەی کە مەخزەن کۆگای فرنە، دکتۆر ئەڵێ ڕێگە پێدراو نییە فڕێ بدرێ داخرێ. سيارة ما موجودة. BM BM هذا؟ يلا هذا بس ينغلق من هناك. ئێرە دەبێ دابخرێ بە بڕیاری چاودێری تەندروستی کەرکوک، لەبەرەوەی کەعکی لێیە لێرە، خۆراکی لێیە، لە زەویش کۆمەڵی خۆراک کەوتون، ڕەنگە هەرەوەش کۆ بکرێتەوە بدرێت بە ئاوڵاتیان. لە هەمان کات دەعامی ئۆتۆمبیلشی لێیە. کۆگای یەکێک لە شرینیەکانە لە گەڕەکی ئەسرا و مەفقودی، بۆیە لە کۆتایەرە داخرا. لێرە نانەواخانەیە، شوێنی دروستکردنی نانە لەگەڵ لیژنەکانی تەندروستی کەرکوک. دکتۆر ڕاستە و ڕاستەر هەویرەکەی هەڵدایەوە کە ئێرە دیارە هەویری لێ. نفس المشكلة دكتور؟ نفس المشكلة نفس المشكلة، وهذا اصلا ما يصير بالوسط. هذا المن عاد لكم؟ هذا ليش بالوسط؟ الحين هو يعني لا العجان ليش هذا لازم يجي هنا، الباري يجي فوقه، وهذا لازم يتبدل، هذا يتبدل مزنجر، وذاك يتبدل ساحبه. ما عندك. ما تسوي هناك فاضي يعني. ساحب اخي ساحب. ما هناك فاضي يعني. شو اسوي هنا؟ هنا الطحين لازقه بالش اسمه هذا ما يصير. هذا الطحين الفوق ويا شو اسمه صاير ويا الرطوبة طبق. ما يبقى هذا 3 ايام يخلص. هسه بس شوفه هسه يعني ما يبقى هواية. ما يصير اخي والله ما يصير. هاي التعليمات منطيكم اياها 1000 مرة. يخلص يعني كل 3 ايام 4 ايام. بس شروط ما عندك. ها؟ شروط ما عندك. شروط ما عندك. هاي الماكينة اصلا هاي مولى شو يسوي جوا؟ هاي للاحتياط من مال كهرباء. خليه برا، ليش هنا بالمخزن؟ ما مشغلينه اصلا. هسه هذا مسوينه على الباتري يعني همين ما محتاجين. بس هذا بيه غرامة هم. هذا غرامة ذاك غرامة. هو المفروض اغلاق بس ما دام اجازه. ايه نسوي له ايه هاي هي الشروط الصحية. طبعا 1000 مرة مبلغينكم طحين ما يصير ويا الحائط، هذا ما يصير بالوسط، لازم اطرافه كاشي يصير. هذا مكانه هنا طبعا. اي مكانه هنا، ويعني صاير بيه تعفن همين والله. المهم هاي الشغلة حائط متعفن. يبا. شنو هاي دكتور؟ كعك كعك كعك. ئەوە تەڕەشە ترى والله ما يصير. دیوارەکەی بەو شێوەیە هەمووی کەڕووی کردووە، بۆیە زين دکتۆر هذا- پێی گونجاو نییە. هذا من يفتح البوري؟ هو العجان. عجان؟ شوف النظافة مال البوري، وين العجان مالتك؟ هو من يده عجين. هذا خلاط صغير يصير له. هذا يجي هنا يصير له خلاط. زين هذا يجي لي غاد مليون مرة قايل، وحتى شايفه من التلفزيون امين. ترى هسه هذا الاخ هو هسه حفظ التعليمات، نفس التعليمات نعيدها. صح. هسه تتغرف. غرامة؟ اي يا استاذ ولي. سوي مذاكرة وين يوسف خليه يسوي. ما عندنا يعني لازم. لازم غرامة. اي مرة مرتين 3 مرات 4 مرات 20 مرة، يعني لازم غرامات نشغل. اذا الغرامات ما كفى يطلع اغلاق، ورا اغلاق حاله محكمة. وهذا شو اسمه همين هسه عيني يجي عليه. طبعا هذا مكسور من جو، هذا البليته استاذ ولي جورسون قبردان. تفضل دكتور. يعني هذا هاي مێزەکەشی شکاوە بە ڕێزانەوەی کە هەویرەکەی لەسەرە. هو دكتور وآسن شوف هذا، شوف الوضعية بابا احنا شوف الرطوبة وهذا على الحائط. ئەو دیوارەکە بەو شێوەیە کە ڕووی کردووە، ئاردەکەشی پێوەیە. بس انتم يعني هاملينها الشغلة يا استاذ ولي. انا راح اتابعك، بس اذا بقى هيك راح يصير التوجيهات غير هذا. اي والله. يصير غلق دكتور؟ اكيد والله، هو حالي على المحكمة صراحة. اي والله. يعني مو بس غلق. اي والله، لان هسه اجراء اولي راح نسوي وياه يكمل لنا الشروط، اذا بقى على هذا الوضعية راح ينحال على المحكمة. اكيد اكيد. بەڕێزان ئەم فڕنینانە لە دوای ئەوەی کە کۆمەڵێ تێبینی تەندروستیان لەسەر هەبوو، لجنەکانی تەندروستی کەرکوو ئەڵێ پابەندی مەرجەکان نەبووە، پێشتریش ئاگادار کراوەتەوە. لێ ئێستاە سزای مادی درا، سزاکەش لە 250,000 دینار کەمتر نییە. بۆیە بۆ هەر شوێنێک کە سزا بدرێ 250,000 دینار بەخوار نییە، بە سەروتریشە هەتاکو ملیۆنێ دینارە ڕواتەم سزایە. بۆیە لێرەیە کە کۆمەڵێ مەرجی تەندروستی پێدرا خاوەنی ئەم فڕنینانە و کۆتا شوێنیشمان بوو لە بەرنامەی چاودێر کە لە گەڕەکی ئەسرا مەفقودی نێمان بەردەوام بووین دەستمان پێکرد. بەرنامەی چاودێر وەکو وتمان بۆ خزمەتی گشتیە و لێرەشە ئێمە هەتینە کۆتایی بەرنامەی چاودێر. ڕێزی محەممەد علی و ستافی بەرنامەی چاودێر قبول بخوازن. سپاس بۆ لیژنەکانی تەندروستی کەرکوو، دکتۆر سینان سەرپەرشتیە کرد بە هەماهەنگی لەگەڵ ئەمنی وەتەنی کە لەگەڵمان بەم شەوە سەرمایە بەردەوام بوون تاکو گەشتین بە خیتام. من هاتمە کۆتا، لە خۆشیابن.